مەڕحەبا. مەڕحەبا یا شەهر ڕەمەضان مەڕحەبا. مەڕحەبا مەڕحەبا یا شەهر البەرەکەت والإحسان مەڕحەبا. فتحت فيك أبواب الجنان وغلقت فيك أبواب النيران وصفدت الشياطين. اللهم يا حنان يا منان يا ديان يا برهان يا سلطان يا ذا الفضل والجود والكرم والإحسان ثبت قلوبنا على الإيمان. مرحبا يا شهر رمضان مرحبا. ئەی ماشەڵڵا، ئەی ماشەڵڵا و هەزار جا ماشەڵڵا. ماشاءاللە. و هەزار جا شکر و حەمد بۆ وی خودێ کو الحمدلله. ئەمر دامە ئەم کەتینە ناف هەیوا پیروزا ڕەمەزانێدا. الحمد لله الذي أهله علينا بالأمن والإسلام ئەی ماشەڵڵا. والسلامة والإيمان يا ربي. هەزار جا شکر و حەمد بۆ خودێ. بۆ خودای گەورە إن شاء الله. سلام علیکم و رحمة ورحمة الله الله وبركاته. قربان. ئەی بارک الله فیک. رمضان مبارك إن شاء الله. ئیشڵال تەژی پیرۆز بێت. پیرۆز بی إن شاء الله. مامۆستا بخێر هاتن. مامۆستا طبعاً، بەخێر بێن. خێر هاتن ئەمە ئەوەی یا بیە تەقلیدی هەکەم خودانێت ماڵێنەوە ئەوە چەند ڕۆژ ئەمێت پێ و پێک و وەرە و هەڕە بەس دیسا خێر هاتن. ئەم گەلە گەلە خێر خۆشحاڵم. بێن إن شاء الله. و ئەس گەلە گەلەکی خۆشحاڵم کو ئەس دیسا گەل مامۆستا مەلا دەشتی و خودی حەز کرد گەل مامۆستا ڕێبواری و ئەو هەڤاڵێت ئەف ساڵەژی ئەم دی پشتێنگێ بەحەزکین. وەنیە؟ پاش پاش. ئەم دیسا هاتینە خزمەتەوە. الاستودیو میا تایبەت یا تەمام کەشەکێ کوردەواری و دیساژی جلکێت کوردی و دیساژی دەستپێکا بهارێ. الحمد لله. خۆشی و نەخۆشیت مە کووردا گەلەکت بێ هەیوێدا. ئەمە گەلە خۆشی و نەخۆشیە دیتین و تایبەتیژی نەخۆشی شڵە خودێ هەمیە هەبەر و پێ بە هەمیە بکتە خۆشی خۆشی هەبت. سلام علیکم و رحمة الله و برکاته. پاشیوا 2025 و پاشیوا ئەف ساڵە کوردستان 24 خودێ حەز کرد ئەم دەست پێ بکەین و بناوێ خودێ. بەری ئەس دەست پێ بکەم ئەم تشتێکی کورد بێژین مامۆستا. بەڵێ. ژیانە خۆ بگۆڕە. نە ئەوە کاک سعید بێژت کە لە جەراهات ناف سۆشیال میدیای. نە. ژیانە خۆ بگۆڕە چونکی هەیوا گۆڕانکاریایە. توش خواردن و خواردنا تایبەتی چەند ساعەتە دیرت کەوی توێ پرۆژی تو تەحەملێت کی، یعنی کو تو چی گەلە گۆڕانکاریت باشتر ژیانە خۆدا بکی. ژیانە خۆ بگۆڕە تو تشی حتی ئەف حەلال و تشتێ بۆتە حەلال ژی تو گەلە جارە ژێ دیرت کەوی ئیدی تو تشی ئەوێت حەرام گەلەک باشتر ژێ دیرت کەوی. ژیانە خۆ بگۆڕە دلێتە برال نەرمتر بێت، چونکی تەیوە ڕەمەزانێدا الحەمدلله دلێتمە هەمیان نەرمترن. بلا هەمی ساڵێژی و هەمی تەمەنێتە بلا دلێتەی نەرم بێت. ژیانە خۆ بگۆڕە بلا توێ مەرتر بی. کاچەوە تەیوە ڕەمەزانێدا گەلەک خەڵک زەنگین تایبەتیژی مەرد لێتێن. تو نەیە هەندێ تە هەمی گاوەیە ڕەزیل و قەرز بی دەستێت تێگرتی. بس ژیانە خۆ بگۆڕە. خودێ حەشویت کت یە مەرد بێت، نە حەشیە ڕەزیل کرد. ژیانە خۆ بگۆڕە گەل دوست و هەواڵێت خۆیە نزیک بە، گەل ماڵە خۆیە نزیک بە، گەل خێزانە خۆیە نزیک بە، تایبەتیژ دەما پێتوی و هاریکاریە، دەستی هاریکاری بۆ درێژکە. تو چی گەلە گۆڕانکاری از ژیانە خۆدا بکی و تایبەتیژی دەست پێکا گۆڕانکاریە با گۆڕانکاریەکان دەست پێ بکەین. وەنیە؟ دەست پێ بکەین، تەواو. دەتوانین. خوا ئەمە بە قوەتی دروست کردیە، دەتوانین إن ئەو الله هێز و لا يغير ما ما بقوم بقوم حتى يغيروا ما بأنفسهم. هیچ مرۆڤێک لە ئەی دنیادا بارەکە الله فیک. ناتوانی، ئەی بارەکە الله فیک. کەسێک خوای گەورە سبحانه وتعالى لە شەڕانجێژی و خراپەیی هیچ مرۆڤێک. هەتا خۆی نەگۆڕی هیچ کەسێک. ان الله لا یغیر، یعنی خوای گەورە نایگۆڕی حتى یغیر ما بانفسهم. ئەو قسەی جەنابت کە باس دەکەی تەواوە. ئەم گەلە جارەها مەگازندەیش کۆمەڵگا خو هەین و فلان حزبێ و وەختی حکوومەتێ چ زانم، بەس ڤیجا بلا مەگازندەش خۆ هەبن دا ئەم خۆ بگۆڕین دا کۆمەڵگە بێتە گۆڕین و باشتر. مامۆستا مەلا دەشتی بەڵێ ئەف ساڵە جداترە و جیاوازترە ساڵێ دەرباز بووی. ئەف ساڵە ئەس ڤیجا ڕوخسەتی پیرۆزبای خۆم. ئەتوو ئەو ساڵ دەبی شتەکم لۆ بکەی، دەبی ڕوخسەتم پێ بدەی زیاتر پێت بڵێم برام وەکو برا گەورە. ڕێز و سڵاوێت مێ تایبەت بوو برای مە هەندرینیژی ئەف ساڵت گەلمە نابێت، ئەو مژیلی سینەماکاریە پچەکی وسا و بلندتر چوو، ئیشڵای سەرکەفتی بە توی بواریدا. ئیشڵا ڕەمەزان ویژی پیرۆز بێت ئەمەی کو دو ببینین. خودی حەز کرد ڤیجا ئەف ساڵە مامۆستا مەلا دەشتی وەک برای من دێت گەلمە دابوو تاکی پێشکێش کردم. انما المؤمنون اخوه. بارێ مەیە گرا نەبێت تو سڤکلێکی ناوێ خودێ لێ بینە و ڤیجا تژی دەست پێ بکە. بە ناوی خوای بەخشندە و میهرەبان. خۆشەویستان ئازیزان لە هەر کوێیەکەن سڵاو و ڕەحمەت و بەرەکەت و میهرەبانی خوا بڕژێت لەم کات و ساتە پیرۆزەدا. وەکو برای من کە ئاماژەی پێکرد ئەمساڵ لەگەڵ ئێوەی خۆشەویست دەبین بە پرۆگرامی جیاواز، شتی خۆش ئینشاءاللە لە خزمەت ئێوەی خۆشەویست دەبین و ئەو برا خۆشەویستانەشمان ئەمڕۆش مامۆستا ڕەزوان. ئەفسەڵە گۆڕان تویش دۆچی مامۆستا ڕەزوان دێ پنەی خودی حەز کرد گەلمەدا بوو تو گەلە گەلە بخێراتی مامۆستا ڕەزوان. مامۆستا ڕێبوار وەکی هەر جۆر ڤیجۆ دەفژەنیە ڤیجۆ دێ پێش هەمیە کەوت ماشەڵڵا. برای مێدی خودێ ناوی کاک ئەحمەد توژی گەلە خێر. کاک ئەحمەدیش بەخێر بێ ئینشاءاللە. ڤیجۆ خودێ حەز کرد کاک ئەحمەد و مامۆستا ڕێبوار و مامۆستا ڕەزوان دێ گەل کێ؟ لەگەڵ خۆم. هەر ئەزم. ڕەمەزانی ئەو ساڵ خۆشەویستان ئینشاءاللە جیاوازتر دەبی. وەکو جەنابت ئاماژەت پێکرد کەەوە زۆر گرنگە مرۆڤ لە خودی خۆی خۆی بگۆڕی بەڕاستی ما بأنفسهم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. حتى لە لوغەی عەڕەبی بۆ چییە؟ بۆ ئینتیهای غایەتە. حتا خۆی نەگۆڕی ئەو مرۆڤە ناتوانانی هیچ شتێک تەسیری لێ بکە. تو چ دبێژی تشتێکی ئەو مەرحەبا گەلە گەلە تایبەت مهمە. تشتێکی دیژێ تایبەت دەست پێ بکە تایبەت لەسەر ڕەمەزان. دێوە مادەم وان تزبیە بدەفم بلا باش درستە یا الله تمام. بسم الله. بەخێر بێی ئەی ڕەمەزان، بەخێر بێی ئەی ڕەمەزان، مانگی نوێ بوونی ئیمان، مانگی نوێ بوونی ئیمان، میوان و سفرەی ماڵان، میوان و سفرەی ماڵان، ڕەحمەتی بۆ هەموومان، ڕەحمەتی بۆ هەموومان. اللهم یا حنان، اللهم یا منان، اللهم. أغلقت باب النيران. اللهم يا حنان، اللهم يا منان، اللهم ديان، اللهم يا برهان، اللهم يا سلطان، اللهم يا برهان. ئەی ماشەڵڵا وەی ماشەڵڵا وەی ئیشڵڵا خودێ شتە ڕازی بێت. جەنابیش خودێ خێراتە ئینشاءاللە. بنوێسە. ئامین یا هەمی رب. خێر و بەرەکەت بێت وەی دەستت ئامین خۆش. ئامین ئامین. جا برا بۆ مامۆستا ڕەزانێ چ بژین بژین دەڤێتە خۆش دەستێتە خۆش تبلێتە خۆش ئەمە نییە. دەستەکانت. دێ زەحمەتە ئۆ. وەی هەر بژی. مامۆستا بەڵێ گیانە. ئەس دێ بەری ئەم دەست بەرنامە خۆ بکەین ئەس پرسیارێکی بکەم چکی جوان. ڕاستی سۆشیال میدیای گەلک کۆمنت دێن. بەڵێ. بجا ئەف پرسیارە خاص بووتە. ئێ. بجا وەک برا مژی وەرگرە چکی گەلک کۆمنتێت هاتین. چونکی تو گەلە سرودا و حتی گەلک تایبەتی ژیل ڕینشتنا یەت ئاینی. جوان. سرودا دەنگێ خۆ پێشکێش کی خزمەتا دینیت کی بێ ڕێکێ. جوان. ژبلی کەساتیا دیا مامۆستا مەلا دەشتی. بەڵێ. مەلا وەک مەلاتی تەیا خواندیمانە؟ طبعا. زانی چت بێژن کۆمێنتا؟ دا ڤجا تو vê bersivê بدی. بێژن مامۆستا نە مەلایە بەس هەما سرودای هاتیە پێش و پێشنوێژیات کرد نەبێژنێ مەلا دەشتی. هەندێک پڕەخنەوەت بێژن، هەندێک ژی وەک پرسیارە دەفوانە. مانە؟ ئەخر خۆی ئەتو دەزان خۆت ئاگات لێوە نییە؟ داگا- ئەوانەی لە کۆمێنتی ئەخر کۆمێنت نابیتە بەڵگە و دەلیل. لەبەرەوەی بالضبط. هەر مرۆڤێک بیداتی گوتم شخصیات و کەسایەتی خۆی شخصەکە خۆی دەناسی. و دومین هەر کەسێکیش کەوا خوێندەوار بی و ئامادەی مەجلیسەکانی ئێمە بوو بیتن و لە سۆشیال میدیاش دیتی و یانە مەسەلەن بالضبط. خطبەکانیان دیوە و هەروە دانیشتن و مەجالیس. بەڵام مرۆڤ وایە، من قەناعەتی من وایە برای خۆم، مرۆڤ ناتوانانی لە یەک بابەت ئیش بکە. ڕاستە تو مامۆستای ئاینی دەچێت سەر مینبەر، ئەوە کاتێکە بۆ کاتێکی مینبەر ئەتو تەرخان دەکەی، بەڵام تۆ کەسێکی بەهرەت تێدایە، ئەو بەهرەیە دەتوانی بەکاری بینی. لەبەرەوەی ئەگەو بەهرێ بەکار نەینی دەکات و ئەو بەشەی لەلایەن خواوە کە بە تو درایە، من کەتەمە علما ئەلجەمەه الله بلجام من النار. مامۆستایان تێدەگەن لەو حەدیسە. بالضبط. هەر کەسێک کە شتێک داپۆشیتن، و بەس هەروە- بخۆ، بەس بخۆ، بەس ئەدی باشە ئەگەر بێتە سەر ئەو بابەتەی مامۆستا مەلا عەبدولکەریمی مدەڕیس عالیم بووشە، دەنا لە هیچ مەدارسەکی ئاینیش نەیخیندیە و کەسێک بووە لە مەدرسەی بیارە پەروەردە بووە و بوویتە ئەو عالیمە گەورە. و دومین الحەمدللە ئەمن بە خۆم ئەکادیمیای خۆم تەواو کردی، عەدەکەی شەهادەکەی دەینم هەمووی ئەو ها ڕادەگرم بێجا ئەس بەرام. بۆ برای خۆی مازن تشتێکی بێژم. کۆبینە بەڵێ. دەستێ خۆ. بەڵێ جێ. هەر کەسێک قسەکی نەشیاو، کۆمێنتێکی نەشیاو لە سۆشیال میدیا بنووسی لە بۆ مامۆستا مەلا دەشتی عەفوی دەکەی یان نە، بۆ ئەوەی خەڵک ئاگای لە خۆیان بی. بە جدی ئەو مەوزوعە چەند ئەوجا ساڵە من- یعنی؟ ئەوجا من کاکە ژیڤان، ئەمن خۆی عەفوی دەکەم بە بابەتێکی عەفوی دەکەم کە دوای ئەوەی کە من ئێستا ڕوونکردنەوەکەمدا، ئەو ڕوونکردنەوەی کە خۆم دام، پاش ڕوونکردنەوەکەی کە ئەو هەر قسەیەکی بکا من گەردەنی ئازا ناکەم. خلاص. لەبەر ئەوەی هوشیاری خۆ بەها ڕوونکردنەوەمدا، ئەوێت تو من کۆمێنتێت نوویسی. کەسێکم ئەتوانێ. شەشی ئامادەی ئیسلامیم تەواو کردووە، بێجگە لەوەش لە مەحەدی ئەزهەر لەوێ خزمەتی خۆم کردووە الحەمدللە، چەند ساڵیش لە دیبەگەی هەی بارەکەڵڵا. ئیمام خەتیب بوویمە الحەمدللە، ئیشی خۆم کردووە و کەسیش بەسەر خۆیدا هەر نەڵێ ئەوەندە بەسە نا، نا، کۆتایی. تا. بەس. برای منێ مازن و مامۆستایە، مەلایە، پێشنوێژە، خودبەخینە و سرودبێژە، دەنگێ خۆ هەم الحمدلله. سرودە هەم قورئانێت خینێت ماشاءالله. و دەرژەنە و ئەوەم هەم لە مرۆڤ هەر لە ئەسڵەن، مرۆڤ ئەسڵەن لە یەک بابەت یاڵڵا. خۆی نەبینتەوە، هەموو بابەتەکانیت لە خۆی بگری. خڕ بەس بکە. بەخوای، بە ئاخر قسەی بکەم. ئەوەی تو ئەوەندە تاقەتت هەبی کۆمێنتە چی نشیاو بنووسی، تەقوا خودێ بکەل دەفمەت بێژن. خلاص. تو إن تاقەتێکت الله كان هەیە. إن الله كان عليكم رقيبا. الله أكبر. يعني دەبی دەگەی بگرین بچینە ناو. ئەوە بەسە بۆ خلاص. کەسێکەوە بیر بکاتەوە، خلاص. کەوا خۆی بە مەسئولیت بزانی کە بۆ إن هەمووی. ربك لبالمرصاد. ئەو خدایە بەردەوام لە چاودێریە. ئەو چ گۆ پاڵە تەڕۆکری مامۆستا؟ نەبی هاوی مێ. یا الله. بابەت مێ ئەف شەڤە و شەڤ و ئێکێ هەیڤا ڕەمەزانە پیروس. ڕەوشتی ڕۆژیگیری و ڕۆژیت مسلمانی بتایبەتیت هەیڤا پیروزا ڕەمەزانێدا چاوە قەبیل بن. دوو مهوانت عەزیز و خۆشتوی مێت هەین. جوان. داڕەبینەوە دا پێشوازی ئەوانە یا الله. مامۆستای عەزیز و خۆشتوی مامۆستا شەماڵ سەباح خودە حەز کرد مامۆستا دێ ئەف شەڤەت گەلمەدا بێت و مامۆستایەکی دیێ عەزیز و خۆشتویت گەلمەدا هەم هونەرمەندە هەم کەساتیەکی عەزیزە ناو کوردستانێدا هەم قسە خۆشیش. ئایکونێکی دیاری هەولێری پایتەختە بە تایبەت لە ناو هونەرمەندان و بەگشتی لە ناو خەڵکی کوردستان مامۆستا ئیبراهیم حەکیمە. جارێ مامۆستا شەماڵ تو گەلە گەلە بخێراتی یا الله پیروز بێت. ئینشاءالله خودێ قبیل کرد. یا الله یا الله یا الله. السلام عليكم. لە مێزە ئەتوو نەدی. السلام عليكم قربان ما عندنا باش الحمد لله. صحت بکە مامۆستا. کاکە لە چێ دانیشین ئەو زەمە مامۆستا شوکر؟ گەلە گەلە بخێراتی مامۆستا. لە سەری دانیشین لە زێنگۆ دانیشین لەو وەرە وەرە دەف من. مامۆستا ئیبراهیم بڵا بێتە دەف من. عفوا مامۆستا دەشتی گیان. ئای والله دەرەجەیەک. ئەڵە تو کیرێ بوتە خوشە جێمەی بەرفرە کیرێ بوتە خوشە وێرە وەرێرم. ئەو لێرە دەکەین کوتایش. ئەوجە بەخێر بێن مامۆستا. مامۆستا مامۆستا عەفوان بەخوا دانیش. یا الله. ئاوەدانتان کردەوە ڕووناکتان کردەوە یاخوا ژیانتان هەموو ڕووناکی ئەو دنیاش هەموو ڕووناکی بی. ساغ و سەلامەت هەر ئاوەدان بی ئینشاءالله قوربان ماندی نەبن ئینشاءالله مامۆستا ماندی نەبی قوربان ساغ و سەلامەت بن. کۆ لە مامۆستا ئیبراهیمی دەست پێ بکەین. دەست پێ کە هەیڤا ڕەمەزانە ئەس بۆدینی باوەمانە جۆرە دژی مایە بۆدینی ئاخرتی ئیشڵا تا مشکلات گەل بۆدینی من. ناوەڵا مشکلم نییە بەلام ئەمن نوچی تو نازانم یعنی ئەوە بکەم بڕازین بۆ ئەویشەکە ڕاکەی منی. هەر حاضر بوونەتە ڕازاندنەوە هەمی هەمی تەلەڤزیۆن و هەمی حاضر بەرنامە. بوونی وی ڕۆناکیە لە بۆ کوردستان. دەست پێ کە هەیڤا ڕەمەزانەیە تا چ هەیە بۆ ئەف ساڵە بۆ vê ڕەمەزانێ بۆ بەرنامەی مە؟ والله ئیشەڵڵا خۆشی و شادی و دەگەرە خۆی هینایە ڕەمەزان بە خۆی خێر و بەرەکەتە. ئیشەڵڵا ئیشەڵڵا. ئیشەڵڵا ئەو خێر و بەرەکەتەی کە هەیە بەسەر هەولێرێدا ئەباری و بەسەر هەموو کوردستانێدا ئەباریتن. اللهم آمین. هەر هەندەمان پێکرێ برین یا ڕەبی خودایە خێر و بەرەکەتی ڕەمەزانێ بمانگریتەوە و بتوانین یعنی ڕەمەزانۆکەی صحتت مەزبوطە لە بۆ ئەو ساڵ ڕۆژ من هەر هەموو سالێ مەزبوطم ئەرێ والله الحمد لله الحمد لله لە خدای بە زیاد بێ والله. مامۆستا خۆت ئامادە کردی ئەو ساڵ بۆ بۆ ڕەمەزانی ئەو ساڵ؟ بە خودای ئەمە ئەو سارێ بڕەک وەزعی سحیم زۆر تەواو نەبوو نەخۆش بووم هەشت دیوار نەبوو یعنی سەرسەلەکمان هەبوو هەشت دیوار بەێ ئەو سار ئەمە نەمانتوانی بکەین لەبەرەوەی کارۆخ دیارە ئیشێکی دیکەی بەدەست سڵاوت مە بوو مامۆستا کارۆخی عەزیز سەرچاوەکان بە قوربان بە من ئەو وەزعی کووە؟ زۆر باشە لە خوا دەیبینی ڕۆژانە یان زوو نایەتە بە قورعانە من هەفتەی جارێکی دێتەکنم لەبەرەوەی زۆر مەشغولە بە ئیشی دراما و ئەو شتیوە لە تەلەڤزیۆنی کوردستان. بەس خۆ تەلەفۆن لە بووە کار ڕۆژانە تەلەفۆن و ئا تەلەفۆن هیچ هیچ ئەرێ والله هەوڕۆ لەکنم بووە ئەرێ والله بۆ مال و مندالەوە. حەدی چیە نەیبری. چ بکەین برا لە بەیت گەلە گەلە قوربان. مامۆستا شەماڵ بجە من ناگوتی این خودانێت ماڵێنە. مارە خۆیتم کوردستان ویستان ئەرێ واللهی ماڵ ماڵەوەیە. ماری مە هەم ماری هەموو مامۆستایانی ئاینیشە بەڕاستی. دەرێ بۆ چی یەکین نییە؟ تەنسیق. ئی جەنابت تۆخترە بڕۆی. دلێت مەیەت گەلێک. بالتأكيد إن شاء الله جناب دلی وێشتا شێ من جوانترە پەتامانێک. نا نا قوربان جنابی زۆر خۆشەویستی إن شاء الله إن شاء الله ئەو ڕەمەزان و ئەو جێژنە تێناپەڕی هەتا ئەقەومینی. لا حول ولا قوة. نوێ کاتەوە نوێ. لۆ نوێ کاتەوە خۆ. مامۆستا دوعای بۆ بکە نوێ کاتەوە. خۆ بگۆڕە. خۆی بگۆڕی خۆی نوێ کاتەوە یعنی ژگ ژیانە خۆ وەکیل دەست پێکەم گوت. نا بابە دوعای ئەو نوێکردنەوەی ئەگەر نوێکردنەوەی هاوسەرگیری نەکردیە. ها؟ نەیکردیە نا. ئەمە ڕەمەزانە باسی ڕەبەنی دەکا. ئەزان زانم دوعای مە قبول نابێ نازانم چی مەوزوع. خەتای من. دوعای جارێ ئینشاءالله قبل یەک دوو ئەگەر سێ. بەناو دری بکەی دوعا قبول نەبیتن ئینشاءالله ئینشاءالله. ئەی بارەکە الله فیک. یا ربی سلام سلام. قورئانی ئەم دەست پێ بکەین و تایبەتیشی هەیڤا ڕەمەزانە پیرۆز ئەخلاقێ ڕەوشتێ مسلمانی بچیک و مەزن نێر و مێ ژن و زەڵام کە چاوە بەحسێ هاوی بابەتی هاتێ کردن. سەرەتا بە ناوی خوای گەورە سەڵات و سەلام لەسەر پێغەمبەری خوای صلی الله علیه وسلم. داوا لە خوای پەروەردگارەکەین ئەو ڕەمەزانە ببێتە مای خێر و خۆشی و بەرەکەت لۆ هەموو لایەک ان شاء الله. کوردستان پڕ بی لە خێر و بەرەکەت و خۆشی و هەرچی نەهامەتی و هەرچی دوژمن و نەیار هەیە لەسەر خاک و وڵاتی ئێمە و موسڵمانان هەمووی لاکەوی ان شاء الله. ڕەمەزان مانگەکی پڕ خێر و بەرەکەتە، مانگەکە شای مانگەکانی دیکەیە، خوای پەروەردگار ئیختیاریا کردێ وەکو گەورەترینی مانگەکانی دیکە، برا گەورەی مانگەکانی دیکەیە، وەکو چۆن خوای پەروەردگار یوسف عەلەیهی سەلام ئیختیار کرد لەناو برایەکانی دیکە، ئاوهاش ڕەمەزانی ئیختیار کرد لەناو ڕەمەز ناو برای ناو مانگەکانی دیکە کە برا گەورەیان بیت و سەروەری هەموویان بێت. هەموو فەزل و گەورەی مانگی ڕەمەزانیش فەزلەکە لۆ قورئانە کە خوای پەروەردگار ئەفەرموێت شهر رمضان الذي انزل فيه القرآن. ڕەمەزان پیرۆزی موبارەکەکەی لەبەرەوەی کە قورئانیە تێدا دابەزیە. قورئان کەلامی خوای پەروەردیگارە. خوای پەروەردیگار وەکو چۆن خۆی پیرۆز و موقەدەسە، کەلامەکەشی پیرۆز موقەدەسە و بەشەکە لە خۆی، بەشێکە لە سیفاتی خوای پەروەردیگار. مانجێکە هەرچی خوای پێغەمبەرە فەرمی صلی الله علیه وسلم فەرمی فتحت فيه ابواب الجنان، فەرمی هەرچی دەرگای بەهەشت ئەکرێتەوە. لە یەکەم ئێوارەی ڕەمەزان کە مانگ دیترا خوای پەروەردگار هەموو دەرگایەکانی بەهشت ئەکاتەوە کۆش گۆڕانکاریەکە ئەوەی کەم گۆ لە پێشەشی باستان لە گۆڕانکاری کرد گۆڕانکاریی زۆر گەورە لە کەوندا ڕووەدا هەرچی دەرگای بەهشتێ واڵا ئەکرێت. باشە ها ئەز مامۆستا ڤی مەوزوعی ئەم زێدەتر بەحس کین کو دەرگەهێت بەهەشتێ تێنە ڤەکرن و دەرگەهێت جەهنەمێ تێنە گرتن گەلە جەڕەژی مەسەن ڕەنگە. وغلقت ابواب چەوە تێنە گرتن چەوە تێنە ڤەکرن ئەڤە. ڕەحمی خوای پەروەردگار گەلێ گەلێک زۆرە. بەشێک لە ڕەحمی خوای پەروەردگار بریتیە لە دروستکردنی بەهەشت و دەرگاکانی بەهەشت. لۆ خوای پەروەردگار ئەمە ئەرێن بەهەشت یعنی هەشت دەرگای هەیە یعنی بەهەشت دەرگا بڕۆ ژۆرێ. ناڤێت وان هەنە؟ بەڵێ ڕەیان یەکێکە لە ناوەکانی دەرگای بەهەشت کە تایبەتە بە ڕۆژووان. خوای پەروەردگار چەند وێستگەیەکی لۆ ئینسانا دانایە کە بتوانی لە یەک لە وێستگەکان ئیختیساس زۆر بگری و جوهدی تێدا بکا لۆی لەو دەرگا باش بانگ بکرێ و بڕاتە بەهەشت. دەرگای نوێژ، دەرگای ڕۆژوو، دەرگای بەخشین، دەرگای جیهاد، لە هەر یەکێک لەو دەرگانە ئینسان ئەگەر جوهدی تێدا بکات، ئیختیساس زۆر بگری، ڕەنگە ئینسان نەتوانێت لە هەموویاندا جوهدێکی تەواو بکات، بەڵام ئەگەر بە ڕۆژوو بوو، ڕۆژوەکەی وەکو پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم من صام رمضانا ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. فەرمی خوا لە هەموو گوناهێکی خۆشە بێ ئەگەر بە ڕۆژیەکی تەواو بە ڕۆژی بوو و لە دەرگای ڕەیان بانگە کرێت. ئەی ماشاءاللە. ئەبە بووە هەردووکە مامۆستا دەشتی توشی هەر هەشت دەرگەهێت بە هەشتێ نۆف هەنە. بڵێ پێغەمبەر صلی الله عليه و آله وسلم ئاماژەی پێکردو فەرموویتی إذا جاء رمضان وشی ڕەمەزان هات یعنی ئێستا ئەو شەوەی فەرمێ فتحت أبواب الجنان لەبەرەوەی فتحتی بەکارینە لەبەرەوەی مبالغ یعنی هەشت دەرگای هەیە وچی مامۆستا باسی کرد فەرمێت دەکرێتەوە مەبەستی پێم بەرڕوومان دەکرێتەوە مەبەستی هەر کەسێکەوە تاوانبارە لەو 11 مانگەی بیەوێتن خۆی تەسفیەکە یعنی ئاسانکاری بۆ هەیە خوای گەورە ڕەحمەتی واڵا کردی مەبەستی ئەوەی کە دەرگای بەهەشت دەکرێتەوە معنی ڕەحمەتی واڵایە معلومی جەنابتە و دەفەرمێ غلقت فيك أبواب النيران علماء تفسیر بەوەی دەکەن دەرێ هەرچی شەڕ و خراپە هەیە لەو مانگەی خوای تبارک وتعالی دای دێخی یعنی ئیلا کەسەکە مەگەر بەخۆی بەخۆی خراپ بی ئەوە خۆی خۆی نەگۆڕی وەکو جەنابت سلسلەتی الشیاطین مەبەستی وە شەیاطینەکان هەموو کۆت و زنجیر دەکرن ئەو توانایان نییە کە بتوانن زاڵ بن بەسەر ئەو کەسانی کەوا ئیمانیشیان زەعیف بێجگە لەوەی کە کەسێک ئیمانی بە قووەتەوە و هیچ مجادلەی لەگەر ناکری بەڵام بۆ کەسانی کەوا ئیمانیشیان بە بێهێزە دەتوانن لەو مانگەیدا خۆیان تەسفیە بکەن. زۆر گرنگە. هەر ئەزل سەر پرسیارە خو ئەڤان هەش دەرگهێت بەحشتێ ئەم زۆی مەسەن یە ڕۆژی گرا ئەڤ ڕەیانە دۆت خەلک بزانت باشە دەرگهێ دی ناوێت وانە چنە مەسەلەن هاتینە پێغەمبەری سڵاو سەر بن نەبووە کە ناوەکان بەس ڕەیان وارد بووە لە حەدیسی تایبەت بەر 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 گرنگی ڕۆژی ڕۆژی لەبەر پێغەمبەری خوا فەرمێ ڕەیان لۆ ئەو کەسانەی کە تێنوو بوونەوە ڕەیان بە واتای تێر ئاو کردێ ئەوانەی کە تێنوو ئەسڵ لە ڕەمەزاندا ئینسان زۆر بە چ مەشەقەتەوی بە تێنێتی بە تایبەتی ئەگەر لە ڕۆژێکی سەختی هاویندا ئینسان بە ڕۆژی بێ دەرگای ڕەیانی لێکرێتەوە لەوێ تێر ئاوە کرێ پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم فەرمێ هەر کەسێک یەک ڕۆژ لە پێناوی خوای پەروەردگار بە ڕۆژوو بێت لە ڕۆژێکی سەختی گەرما بە ڕۆژوو بێت لە پێناوی خوای پەروەردگار خوای پەروەردگار لە ڕۆژی قیامەتدا لە دەرگای ڕەیان بانگیەکە. مامۆستا زۆر گرینگە لۆ ڕۆژی ئەوەندە فەزل و پاداشتی زۆر گەورەیە. وەکو پێغەمبەر فەرمی الصوم لي وانا اجزي به فەرمی ڕۆژی لۆ منە هەر ئەمیش پاداشتی دەمە لەبەرەوەی عیبادەتێکی نهێنیە لە نێوان ئینسان و خوای پەروەردگار. ئینسان ئەکرێ بە ڕۆژوو نەبێ کەسیش هەستی پێ نەکات. و ئینسان تاکە عیبادەتێک کە ڕۆژووە ئینسان تووشی مەشەقەت و گرتنەوەی خۆی لە حەرام و لە حەلال خۆی گریتەوە دەلیلی مەحەبەتی خوای پەروەردگارە ئینسان زۆر جار لەبەر چ شتێک ئەتوو ئینسان زۆر جار لەبەر چ شتێک واز لە شتێک دینی کە زۆرت حەز لێ لەبەر کەسێکی خۆشەویست جاروێ بابت پێتەرێ کوڕم لە بە خاتری من مەچۆ سەفەرێ لە بە خاتری من ڕەفاقەتی فلانی مەکە. ئەتو زۆریشت پێ خۆشە بەس لە بە خاتری بابت وازی لەبەر خۆشەویستی و ڕێزی بابت کە ئینسان لە بە خاتری خوای واز لە ئاوی دینی واز لە خۆر خواردنی دینی واز لە خێزانی خۆی دینی جوهدەکا شەو نوێژێکا بە ڕۆژیە بی تەراویحیەکە پارشێو هەرەستێتەوە لەبەر ئەو خۆشەویستیە ئەو هەموو ڕەمەزان ئەو هەموو فەزل و پاداشت. ئەی بارک الله فیک. مامۆستا ئیبراهیم بەخوای هەست دەکەم خەوت دی. حەکەی منی چاو. بەخوای هەست دەکەم خەوت دی. بە بەس خودای چونکە ئەمەت خۆش دەوی باشە هاتی ئێرە. ئەمن هاتیمە لێ واللە. ساعت چەند دەخەوی زوو زوو مەسەلەن لە شەوان؟ واللهی ئەمن عادەتەن ساعت 12 12 و نیو ئەخەوم. هەر ئێستا دەبوایە نووستبای بەس ئەمە لێم سبەینانیش لێم لەبەر تێکدایە. نوێژەی هەرەستم. ئەی بارک الله فیک. نانویەوە پاش نوێژی سبەینێ؟ بەرێ. نانویەوە ئەنویەوە؟ نا ئەنومەوە ئەنومەوە تا سەعات هەفت هەفت و نیو. ئەوان ئەچن کارۆ ئۆگر ئەچیت نانەکەی دینی و نانەکەی خۆین و چونکە ئەگەر ژیان کۆ لە یعنی لۆ ڕەمەزانێ و لۆ پێشی ڕەمەزانێ عائلە دەبی هەموو پێکەوە دابنیشیتن بەرەکەتی لەوەیدایە بەرەکەت لەوەیدایە تو ئەو شەوە خۆشەی نووستی هەرستیەوە پاشیوەچە خۆی لە تەنیشدا چێ مندارە ئەوجا هەرچی هەبیتن پێکەوە خۆن و دوو قسەی خۆشەکەی خواردنی خۆش حازرەکە داچێ منداران واللهی خەبیرە ئەرێ والله لە تشتەکی زیاتر خەبیرە لە تشتەکی زیاتر واللهی لە لە هەموو شتە کوردیەکان خەبیرە کارخ لە دۆڵمەی لە دۆڵمەی کو ئارە والله کارخ وەختی خۆی گوتبوو داوەتان دەکەم بە دۆڵمەی بە خودای برام خەبیرە لە دۆرمەش مهمتر بە کفتەی ڕواندزیان ئەی ماشاءالله ماشاء الله تبارك داوەتی خزمی من هەندێک فێر بووین پاشیوان یەکدا داوەتەکەن ڕەمەزانی پار. پاشویان برنج و گۆشت و قەیسی و شتیان وەسەرەنا ئەو عالەمە قڕە بۆ کوڕە گوت کاکە پاشویان نان و ماستەکەیە. والله بابا خۆشە. مامۆستا ئیبراهیم ئەڤە مە بەحسێ ڕەوشتی بسرمانی مەسەلەن بابەتی مەر سەر هەندێ مە بەحسێ بەهەشتێژی کرد بەرێ مامۆستایەت ئاینی وەکی نوکە وەچی ئێستا علمیان باسە کرد لە ناو خەڵک بۆ ئەوەی خەڵک تێبگا ڕەوشتی کوبی چوونبی لەگەڵ خەڵک چوونبی هاوکاریکردنی لە ناو ڕەمەزان یان ئێستا باشترە؟ خودای پێشان باشتر بوو. کو؟ پێشان خەرک بە خۆی زەمیڕی هەبوو. خەرک بە خۆی ویزدانی هەبوو. دۆلار و قەسر و قوم و قەمەرە و ئەو شتە پەیدا نەببوو. یعنی دولار ئەمەی تێکدایە. ئەمەی تێکدایە. قەسر و قەمەرە و ڤێلا و ئەوە تێکی دایە مەسەلەکە. جاران جیران شەرمی ئەکرد خانیە خۆی قاتەکیت کە لەسەر دروست بکە پێی شەرم بوو لەبەرەوەی دووەمینیش دەولەمەندی زاران ئەوەی ئەیان کردن و خوای بوو دەورەمەندی زاران کە ئەیان کرد لۆ خوای بوو بدەورەمەندی ئێستا هەستم هەست ناکەم لۆ خوایە نفسێ ئاتێدایە تێدایە یعنی هەیە برێم نییە مەسەلەکەی بەرام دەورەمەند هەیە وڵی زۆر بەنهێنی ئەک لۆ خوایە خۆیەکە بەرام دەورەمەند هەیە ئەوەیە ڕازینی تۆ سفرەیە ڕازینی تۆ کاکە لێرە هەتا ئەو لای ئقەی ناکە خۆ وەختی خۆی پێغمبەر صلی الله عليه وسلم بەردی لە زجێ خۆ بەستیەوە یان نابرایەکەم ئەی علەمای دینی ئەی ئەوانەی کە ئەنگۆ پێغەمبەرێ خۆتان خۆشەوێ دانگۆ شوچی پێغەمبەرێ خۆتان بەردی لە زجێ خۆ بەستن ئاخر یعنی دەبی ئەمە کە ئیسلامین سیفاتێ پێغەمبەری اللهم صل ئەوەی بکەین یعنی صلی الله عليه وسلم دەبی تەنفیز بکەین ئەگەر تەنفیز نەکەین معنای مسلمانەکی ڕیاییە نازانم وەلو یعنی قسە الله دەرەجەیەکە بارك الله فيك خۆستا ینی زۆر جار مام برایم باسی کرد یعنی لە مەسئلەی سەدەقە و بەخشینی ئێستا بە چاو دادانەوەی زۆرا تێدایە. کابرا ئەبەخشی دوایە کابرا بیت کۆیلەی کابرای دۆرەمەند بە چاوی داداتەوە ئیشەکی پێ بیلۆی نەکا لێی توڕابی کابرا زەکاتیان دایە لە ناو مزگەفتی ئەقەی کابرا ئەدی ئەمن زەکاتم نەدات و ناو مزگەفتی حیا و شەڕەفی کابرا ئەبردیا. دەبێت ڕەوشتی بسرمانیە چۆ بت وەختی خێرێت کت مامۆستا. طبعا پێویستە چۆن ئەوەی ئەوەی کەوا. جەنابی مامۆستا باس کرد، جەنابی مامۆستاش تەقریبەن ئاماژەی پێ کرد، قسەکانی موتابیقە، ئەوەی کە من بیرم لێ کردەوە قسەکانی هەمووی موتابیقی ئایەت و حەدیسە بالفعل وایە. لەبەرئەوەی یعنی ئینسان مرۆڤ کاتێک کە خێر دەکا حەسەنات دەکا ئەو خێرە دەبیتن لۆ فەرموویتی ئەگەر خێرەکت کرد ئەو دەستە دەستی ڕاست دەستی چەپ نەزانی مەبەستی چییە؟ لەک لە ڕەوشی مسلمان ئەوەیە کەوا شتەکی کردە خێر لە بۆ ڕووپامای و ڕیایی نەبیتن ئەوە یەک لە ڕەوشتە جوانەکان کەوا مرۆڤ لە خۆیدا بەدی بێنی ئەوەی کە جنابی مامۆستا باسی کرد عین قسەکەی مطابقە دەوڵەمەندی قەدیم و ئێستا زۆر فەرقی کردێ لەگەر ئەوانی تر لەبەرەوەی دەورەمەندی پێشتر کەسێک بوو کە مرۆڤێک بوو ئەو ماڵ و سەروەتەی کە وەری دەگرت بیری لەوەی دەکردەوە کەی ڕەمەزان دێ خۆی ئامادە بکات لە بۆ سەدەقات و خێر و حەسەنات بیچ بیکاتن یعنی ئەوە یەکێک بوو لەو ڕشتە جوانەکان و هەروە ئەوەی جەنابیشت کە باس کرد یعنی منەت کردن لەسەر ئەو ماڵی یعنی یەکێک کە خوای گەورە دەفەرمێ یا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس. معلومی جەناب یعنی مامۆستا زۆر حەیفە قسەکە تەواو زۆر حەیفە کابرای دەوڵەمەند کە خێر بە ئافرەتێکی بێ هاوژینەکە داکە یەتیمەکە چاوی لەوە بێ کە دوای عیلاقی لەگەڵ دابنێت زۆر جار خێری کردیە کابرا بە حسابی خۆی خێری خڕکاتەوە زۆر زۆر جار بەخۆشی دەوڵەمەندەکە نییە خێری خڕکاتەوە تەوزیعی فلان و فلانەکە بزانی ژنەک جوانە بەرچاوە ئەچی ئەیداتێ و دوایش ئەرێ خەمن نەوی دوای داوای عیلاقی لێکاتەوە یعنی هەر مامۆستا یەک لەو ڕەوشتانە پرسیار لە من کرایە یعنی کابرا پێی گوتیمە لە ناو مەسەرەن مارکێتی پێی گوتیمە گوتی مامۆستا ئێستا تقریبا 800 هزار نزیک ئەوها لە عیلاقی لەگەر ئافرەتێکە بۆی جەناوت باسی دەکەی پاشان ئافرەتەکەی نەهینا نەی خواستیە ئێستا دەیگوت ئەو پارەی چۆن بگەڕێنمەوە یعنی فەرمووە تو ئەوە یعنی ئەوە یەک لە مطابق نییە لەگە شریعەتی ئیسلام ڕەوشتەکەی نەک مطابق نییە بە کارەسات خودێ ما پارێز شڵۆمە هەمیان چێ کرد مامۆستا ئیبراهیم چ شتێکی تایبەت برێ ئەو مامۆستا مەلا دەشتی تایبەت بە ڕەمەزانی ئیسلامی حەزت لە چشت ئی هەولێریانی کوردانی ئیسلامی حەزم لە حەیرانەکی لۆ لای مەدینە و لۆ لای ئەوەی بڕوا لۆ ئەوەی ئینشاء اللە ئینشاء اللە ئەمەش ئەو خەونە بێتە دی ڕۆژێک لە ڕۆژان بەرێ نەچوویمە ناو واللە خوا جارێ خوا بە قسمەتی نەکردیا ئینشاءاللە بەنام الحمدلله لە خدای بە زیاد بی ئەمن لە سلفی شەشی ئیبتیدائیوە بابم مسەیتڕ بۆ لەسەرم لێ نەگەڕایە ئەبەدەن نە نوێژم بچی نە تەڕاویحم یعنی ئەو بابەتانەی کە پەیوەستە بە ئاین ئاین و ئەوەی هەموو دووەمینیش ئەمن ڕەمەزانان بەس مەشغولە بم لە ژۆرێ بە قورآن خوێندنێ من ئەگەر شتەکم نەبی کە خێرێ پێ بکەم لۆ داک و بابێ خۆ هەنەبی دووسێ ختمیان لۆ بنێریم و تەواو ئەو هەندەیە. بەخۆشی مامۆستا بەخۆشی مانگی قورئانە و نییە؟ ئەدی کۆرێ وەڵا من مەشغولە بم بە هەندێ و هێوارانیش نیو سەعات ئەدەمە ئیجازەی ئەدەمە خۆ ئەچم شەربەتەک بی چ شتەک بی ئەکڕم و ئیدی کەشێ بۆ مەغریب ئەو زەکاکە کە ئەڕازێتەوە ئەو سفرە ئەڕازێتەوە کاکە گۆشتێ مامۆستا قسەک لێک قەتع دەکەم بۆ وەختی سفرە دەڕازێتەوە هەموو هجومی هجومی ئەو کەسانە دەکەن کە بانگ دەفەرمونون بانگ مشکلەکە بانگ دا خودێش بانگ دە مامۆستا بەلاش بانگ نادا ئەسمە حەوشێ هەموو جارێ ئەرێ دەم زووە مامۆستا ڕەحمەت لە داک و باب کەرێ وەڵڵاهی ئاخر تخوا یعنی لە سبەینێەوە ئەوە پێیە لۆ سێ دەقا بەو خوایە ئەچیتە دەرێ ئەرێ بانگی نەدا ئەرێ چێرە مەلاش دەمەلا دەزوو بە بانگەکەی بدە ڕەحمەت لە داک و باب ئەرێ وەڵڵاهی قسێت و مامۆستا سار سیستەمەکەش الحمدلله گۆڕایە سیستەمەکە بوویتە ڕێکخەری بانگەرەکان الحمدلله. کارێکی زۆر باش بۆ سەرشتی. مامۆستا مامۆستا ئیبراهیم تە بەحسێ ختما قورئانێ و خواندنا قورئانێ کرد ئیشڵا ئەو خێرە بگەهتە دایک و بابت تەژی ڕەحمەتیا هەیڤا ڕەمەزانێ چەند ختمێت قورئانێ تو دکی؟ والله ئەمن ناچمە دەرێ تقریبا شەش ختمیەکەم. ماشاءالله ئەی بارک الله فیک. والله عافیە. الله يعافيك. چونکە ناچمە دەرێ ئەمن سبەینان سەعات نۆی هەرەستم ختمیەکەم هەتا ئەتی ئەبیتە سەعات ئێک نوێژێ خۆ ئەکەم هەتا سەعات دوو دوو نیو سێ ئەنوم. دوا هەرەستمەوە قورعانەکەی خینم نیو سعات لۆ ئەوەی ئەمینی تن لۆ شەربەتیە لۆ ئەتی پەقلاوەکی دینی ئیدی کە هەموو شتەکان حازرە ئەوجا ببیرە ببورە. بارك الله فيك. خۆشە هێواران هەموو هێواران زۆر خۆشە ڕەمەزانێ هێواران جێژنەیە. حدیث پێغەمبەری صلی الله علیه و سلم. لۆ جێژنەیە لەبەر ئەوەی کوڕتە و ئیدی کەیە و ئەو دین هەموویان دین ئەوانەی مێردیان کردیوانەیە ژنیانی نێن. ئاخر هەندێک دێن و هەندێک لۆ جارێکی دیکە دێن و تەوزیع ئەبی تەوزیع. ئەنگۆ دەچنە لای ئەوان. نا ئەمە ناچین ئەمە بەس ئەوان دەبی بێن لەبەر ئەوەی ماڵە گەورەیە ماڵە گەورەیە ماڵە گەورەیە ماڵە گەورەیە بەس هەر دەبی جار بەسەر ئەوانیش داوە. بە خودای ئاخر کێ بدە من هەندێک جا مەسەلەن کارۆخ دێ هەندێک جا کوڕەکەم دێ هەندێک جا ئیدی کە دێ هەندێک دا کیژەکە دێ ئەوجا ئەو هەیە ئەوها چەند خۆشە هێواران ناوە ناوەش تەلەفزیۆنی تەماشا ئەەکەی مامۆستا حەیرانەکی ئەرێتن مامۆستا تشتێ تەواشی حەکی ئەرێ زۆر جار وڵی دەگەر ئەو حەیران و ئەو شتێ مامۆستای فرمێسکم هاتینە خوارێ ئیجا داچ کارۆ خێرێ دیسا دیسا دڵ نەرمی. دابرانن دیسا. نوکە حەیرانەکە بەرەف مەدینێ و یان قورئانێ بخین؟ بە قورئان حەیرانەکی وەڵڵاهی قورئان زۆر مهمە ئەگە بە قورئانەکەی دەست پێ بکە پاشی قورئانەکەی ئەوە کەمان لۆ برێتن حەیرانەکی. بەس سەرچاو مامۆستا بە دڵی جەنابت بێ ئینشاءاللە. الله الرحمن الرحیم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون صدق الله العظيم. هەر دەنگت خۆش بێ مامۆستا، خوا خێر بنووسێ. وەڵڵاهی مامۆستا گوێ بدە من. بەڵێ. هەر ئینسانەک ئەگەر دەنگی خۆش نەبی مەفروز نیە قورعانێ بخینیتن ئێستا مەسەلەن ئەمن کەلیمە بە کەلیمە جێم دابۆیە عینەن وچی ئەوەی نییە لە ناو دەمارەکانم دێت هات و ئەچوو بەڵام وەڵڵاهی ئەگەر ئێکی دەنگ نەخۆش قورعانێ بخینی خوا خواتت زوو خەڵاس بیتن ئەرێ ئەجا مامۆستا دەفەرمی دەفەرمێتن لە حەدیث صحیحەیە جەنابی مامۆستا شەماڵ دەزانیتن سەحابەک هەبوو دەنگی زۆر خۆش بوو پێغەمبەر صلی الله علیه وسلم هینایە مەجلیسەکەی فەرمووی قورئان بخوینە بە دەنگی خۆت بە دەنگە خۆشەکەت ئەبو موسى الأشعري. ئەبو موسى ئەشعری ڕەحمەت خوا لێبی فەرمووی أقرأ القرآن وقد أنزل عليك فەرمووی یا رسول الله بە قوربانت بم بە داک و بابەوە قورئان لەسەر تو دابەزی ئەمن قورئانی بخیم لەسەر جەنابت فەرمووی إني أحب أن أسمع من غيري فەرمی حەز دەکەم گوێم لە خەیری خۆم بی بزانم دەنگەکە وچی جەنابت فەرمووی لە قەلبم بێ و بچی دەفەرمێ کە قورئانی خین ئەو سوڕەتەی نیسا فەرمی فكيف إذا جئنا من كل شهيد. من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. کە ئەوەی خین پێغەمبەر صلی الله علیه وسلم وردە وردە فرمێسکی وەکو تاوی باران لە دەموچاوی دەهاتە خوارێ بەسەر ڕیشی موبارەکی. فەرمووی لقد أوتيت مزمارا من مزامير آل داود. فەرمووی دەنگەکی وات هەیە بە بنەماڵەی داودی دەچێت. چونکە بنەماڵەی داودی دەنگیان زۆر خۆش بووە. لە زۆر مەنتیقە مامۆستا لە زۆر مەنتیقە هەبووە لە زۆر مەنتیقە هەبووە تەنها بە بیستنی قورئان خەڵک مسلمان بووە. زۆرێک لەو مەجلیسانی قورئان کە هەبوو قەدیم لە میسر و لە وڵاتان ئەکرا زۆر خەڵک هەبوو بەس بە دەنگە خۆشەکەیان مسلمان بە دەنگی شێخ عەبدولباسط عەبدولسەمەد یەکە لەو نمونانەی کە مامۆستا تازە دەنگەکەی زۆر زۆر بە خۆشی هینا. هەش بەر هەندێکی تایبەتیژی بۆ قورئان خوێندنێ و بۆ ئەvە دەنگی خۆش بێت و زينوا القرآن بأصواتكم وحديثة زينوا القرآن بأصوات ئەوەی جەنابت ئاماژەت پێکرد فەرمی ليس منا لە ئێمە نییە پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی تقریبا هەڕەشە دەکات لەو حەدیسەی دەفەرمێ ليس منا من لم يتغن بالقرآن. ئەو کەسەی دەنگی خۆش نەکا لە قورئانی لە ئێمە نییە. مامۆستا ئیبراهیم وەختی تو قورئانێ تخینی المۆڵ لە دڵ دەخینی یان دەنگی خۆت بەرز دەکەیەوە دەنگت کووە لە قورئان خیندنێ؟ بە خودای دەنگم لە قورئان خیندنێ خراپ نییە بەڵام لەبەر ئەوەی مەسائلی تەجوید و ئەوە بڕەک زەحمەتە. بەس بە قەرەم قورئانیش ئەگەر بخوێنی ئاسانترە فێری شەبی و تەجویدەکەش فێرە بی. نەزانم و چی دیکە و چی دیکەش توانیتم بخینم بەڵام مەسەلەی تەجوید و ئەوە هینان و بردن لەبەر ئەوەی مقاماتە ئەوە ئی قورآن خوێندنێ مەربوتە بە مەقامات ڕەستە نازانم چیە سێگایە و ناوەندە نازانم چیە ئەو شتانە ئەتوو کە ئەوە کت کرد ناوی چیە خەلە لە کت کرد لە ناو ئەو لەحنانە نەتوانی ئیدایەکەی بدەی بەڵام مامۆستا ئێستا ئیدایەکەی بەخوای بینی خۆمان بی بینی خۆمان بی زۆر حەزم لێ گوێم لە قورآانی بی بەدەنجی تو ئەوجا ئەگەر سۆرەتەک چەند ئاەتەکت لەبەرن ئا چیهانت لەبەرە ئەوەی بخینەوە بە ئەمە جێمان لە دەنجی توبی لە قورآن خیندنی یا الله. مایکەکەی باشترە مامۆستا. لەوەی لەوەی خێر و بەرەکەتتر. هەر إنا أنزلناه في ليلة القدر. فاتحة بی ئاەت کورسی بێ شتێک کە مسەیتەڕە لەسەر. ناوی چیە تۆ ئاەت الکرسیەکەی یا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو. الله لا إله إلا هو. وسع كرسي السماء. الله لا إله إلا هو الحي القيوم. وسع كرسي السماوات والأرض ولا يؤد حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيم. ئەو خەلەتیەوە کری بەس بوو ڕۆز بەکە؟ والله زۆری لا کردووە. لا تأخذه سنة ولا نوم. آخر ئەمن هەر لە ئەوەلیەوە گەیشتی و ئاخری بەس زۆری بەهەرحاڵ کورد بەس کردووە. دەنگەکەی لەحنی مهم قەد بڕی لێدا، مامۆستا دەش قەد بڕی لێدا. مهم ئەوەیە ئەمن بەس بە دەنگەکەم دەنگەکی وڵای بە دەنگەکی خۆشە. دەنگەکی بەیاتی دەنگی دەخوێنی. یعنی لەحنی عێراقیە لۆ تەعزیان زۆر زۆر خۆشە. ئەی بارەکە الله فیک. مقام بەیاتی بوو. هەسار هەر ڕاستی ئینشاءالله. بە حەز کرد، یعنی جێمان لە دەنگری بە قورئان خوێندنی. ئەو غەڵەتەکەش ئەوە بوو کە مامۆستاش گوتی، بەس ئاخیرەکەی بەس بۆ ئەوەی هەر نا، بەرکردنە. بەنسبەت مامۆستا ئینشاءالله ئاماژەی هێزە باشتر تەها بەش بەرکی. مامۆستا ئیبراهیم ئاماژەی بەوەی کرد کە فەرمووی ئەمن لە لەحن و ئەداکردنەکەی ئەوە نیمە، بالفعلیش هەناسەی دەوێستە. مەسەن الله لا إله إلا هو الحي القيوم هەمووی دەبی بە یەک زار بی ئەوە. ڕاست، ئەگەر پێکەوەش نەبی لە بیر تەستوان دەگزار. ئەمە مەسەلەن قورئانەشی زۆر باشیش بی لە بیر تەستوان. الله لا. إله إلا هو الحي القيوم. دەینەکی ویل دەفتە هەی ئێستا قەرداری بە حەیرانە چی لای بڕۆی لای مەدینەی لەگەڵ جەماعەتی. بڕوا. کوە؟ ئەرێ والله بڕۆ ئەرێ والله سواری پاسی بە. بە پاسی بڕۆین؟ ئەدی بە چ؟ یاڵڵا. یاڵڵا. بە تەیارە زوو خەڵاسە بی ئاخر. وەڵاهی کاکە ئەمە هەت لێ کردینەوە لە لەفەکان و سەرەکەتین ئەڕۆیشتینە خوارێ هەتا گەشتینە ئەو مزگەفتە ئینشاءاللە مامۆستا بە نسیبت دەبی بەرێ بە قورئان ئینشاءاللە ئینشاءاللە. دەرێی دەزانی ڕێی ئەولای لۆفێ و دەچنە بە خودای خۆی هەر شتەکە هەر وایە هەموو جێک هەر لۆفەکی تێدایە و ڕاستی تێدایە و لۆفەی تێدایە مامۆستا ئیبراهیم لە تووڕەبوونی کوی ها لە ڕەمەزانێ خەڵکی دەبینی بە حساب دەبی هادبی لەسەر خۆی بی بە ڕۆژ وەکیل دەفمە بۆدین دەبێژن تەقوا خودێ بکێتی هادبی نەخەبەرۆ بێژی تەهۆش ئەزمانێ خۆ هەبت تووڕە نەبی. قەت تووڕە نابم والله وبالله وتالله حد لەمارێ ئەمن عینەن مەرحەمم والله مەرحەمی فیکسم عینەن مەرحەمەی سەر دلۆ. ئەرێ بە خودای. بجا سەکە سەکەڤێ کۆمیرێک شوانە پەیامەکی بووانە فڕێکە ئەvێ تووڕەت بن پەیامێکیان لوو بنێرن. کورە کاکە بابا خۆ ژن عەبدێ تو نییە بابێ من کاکێ من ژن ئەوە مندارت لەو بەخێوەکە کورە ئەو خواردنە خۆشەت لۆ لێ ئەنێ کورە نیعمەتی خودای. لە کە ژنی باشە بەڕاستیت پێ برێم ژنی باش نیعمەتە لۆ هەموو ئینسانێکی ژنی خراپیش هەموو ڕۆژێ جەهەنەمە لە مارێ ئەوجا ئینشاءاللە ژنەکان ئاگاتان لە پیاوەکانتان بی ئاگاتان لە ڕەمەزانێ بی چتی خۆشیان لۆ چاپ بکەن زەردەخەنەیان بدەنێ یعنی قسەی خۆشیان لۆ بکەن ئەویان نەکەن لێک نەگەڕێن تووڕە لێک تووڕە مەبن. چونکە گوێ بدە من مامۆستا پیاو لە دەرێ لە دەرێ هەزار مەشاکلی هەیە بەرام ئەگە لە هاتۆ لە مارێش عینەن شەیتانەکی لە پێشبی ئەوە معناوەیە ئیشەکە تێکەچیتن بەڵام ئەگەر یەک لە ئەوانە بیتن فریشتەکانی بەهشتێ بیتن ژنێکی مؤدب بی ژنێکی بە ئەخلاق بی ژنێکی بە دین بی ژنێک بی کە مطیعی ئەوامرێ مێردی بی ئەوە بەهشتە ئەو مالە. پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم فەرمی فەرمی الدنیا متاع وخیر متاعها امرأة صالحة فەرمی دنیا زۆر خۆشە یەک لە خۆشیەکانیش ئافرەتەکی ساڵحەی ماڵی لە ماڵێ بیت خانەدان بی کابان بی. مامۆستا ئەتوش زیاتر مەسەن ئەگەر ئاگات لە بینی ژن و مێردان بی ئەوانەی کێشیان دەکەوتە بینی زیاتر هەمووی لەسەر تۆڕەبوونی وانە لێک تۆڕە دەبن و لێک عاجز دەبن و دەبتە شەڕە قسە وانە کەمترین کێشەی ئافرەتان و هاوسەران لەسەر شتی گەورەیە کەمترین زۆربەی لەسەر شتی تافهی ڕۆژانەیە، لەسەر نانخواردن و هەستان و ڕۆیشتن و ئاو ساردە و ئاو گەرمە و بانگ و جوابت نەداوە و لەسەر شتی زۆر تافه. کە لە کاتێکدا پیاو کە بە ڕۆژێ بی لۆ ژنی خۆی بە ڕۆژی نابی لۆ خوای بە ڕۆژێ بێت و گەر وابزانی بە ڕۆژوو بوون و مەشەقەت و ماندیبوونی تو برسیت و ئەوە سەبەبەکەی خێزانتە و سەبەبەکە خێزان نییە سەبەبەکە ئیبتیلایەکی خوای پەروەردیگارە ئینسان لەبەر خاتری خوای گەر بە ڕۆژێ بی نان تاخیری بی لۆی سی ڕۆژیش زۆرە مام برایم یعنی سی ڕۆژ ئافرەت هەموو ڕۆژێ نانی حازر کە ئەویش وەکو تو بە ڕۆژی آخر لۆ پیاویش زۆر مەشەقەتە بە ڕۆژی بی و بێژ نانیش حازر کە ئافرەتیش هەر ڕۆژ مامۆستا ئەوە زۆر گرنگ بوو ئەوەی تازە جەنابت کە باست کرد گوتت تووڕە نابم ئەمن تازە حەدیسەکم هاتەوە ناو خەیاڵی مامۆستا بۆ جەنابیشت بوو هەموو بینەران ئەوانەی کەوا بینەر و بیسەری کوردستان 24ن لەو ڕەمەزانە خێر و بەرەکەتەی با بزانن بەشارەتێکی زۆر گەورەیە ئەوەی تازە جەنابت باست کرد فەرمێ سەحابە کات فەرمووی أوصني يا رسول الله نەیگو نوێژ نەیگو هیچ شتێک نەیگو زەکات نەیگو فەرمووی لا تغضب فرد مرارا، کابرا دیسان گەڕاوە گوتی یا رسول اللە اوصنی، ئامۆژگاریم بکە، فەرمووی لا تغضب ولک الجنە. یا اللە. یعنی بەڕاستی ئەو ئەو سیفەتێک کە لە جەنابتدایە الحلم والأناة دونی مامۆستا ئەو سیفاتی پێغەمبەرانە کە پێغەمبەر صلی الله علیه و سلم پێغەمبەران ئادەم إن إبراهيم لحليم أواه منيب زانا والله خۆ یەک شت هەیە لە مارێ ئینسان ئەچیتەوە ئاغە نەبیتن یعنی خۆ بە گەورە بزانیتن وەرە کچێ وەرە ئاوەکی بینە وەرە کچێ وەرە چایەکی بینە وەرە کچێ وەرە بابا خۆ خورامێ تونیا هەرچوویەوە زەردەخەنەک تێگەی قەت بووە لە داچێ کار ئەمن جێ بدە بە شەڕەف قەت بووە ئەتوو جێ بدە من لە حەیاتێ خۆم ئەو دەستاوە ڕوومەتێ ژنێ خۆم نەکەتیا لەو لێوەی زیاتر. بەس هەقە خۆ نابی ژنیش ژنیش ئاغابی لە مارێ باشە کاکە هەر یەک ئاغابی ئاگاتان لە خۆتان بی گەنجەکان کاک سوبان هەر یەک ئاغا نەبی لە مارێ هەبی ئەوجا ئەمن عەینەن جارێکی کە ئەو قسەم کرد وڵا یەک دوو مەلا تەلەفۆنیان لۆ کردم گوتی بارك الله بك بارك الله بك گوتی وڵی گوتی ئەتوو فعلا دیفاع لە ژنی ئەکەی گوتم ئاخر بابە خۆ ژن عەبد نییە لۆ دیفاعی لێ نەکەین. ژن بەخۆی تەواوکەری مرۆڤە یعنی خوای تعالی مامۆستا دەزانین مەسەلەن فەرموویتی وأنه خلق الزوجين الذكر والأنثى يعني لە سوورەتی نەجم خوای گەورە سوێندی بە دوو ڕەگەز خواردی معلومی جەنابت وأنه خلق الزوجين الذكر والأنثى يعني ئەو دوو شتە هەر ماڵیش ماڵی ژنی بەڕاستی خوای گەورە فەرمووی وقرن في بيوتكن فەرمووی لە ماڵی خۆتان دیارە ماڵ ماڵی ئافرەتیە زیاتر ئیدارەی ماڵ و مەسولیەتی ماڵ گەورە بوو ماڵ ماڵی چییە؟ مارە ژنانە بەپێی هەتا ئەگەر بە ئاەتی قورآن وقرن في بيوتكن بيوتكن نەک بيوتی أزواجكن أزواجكن بەڕاستی مامۆستا دەشتی یعنی ئافرەت پێغەمبەری خوا فەرمی فەرمی من أفطر صائما فله أجره فەرمی هەر کەسێک ڕۆژووی کەسێک بشچینی یعنی خواردنی لۆ حازر کا یا خورما و ئاوەشی بداتێ. خێری ئەو ڕۆژوانەشی لۆ نووسرێ. ئافرەت ئافرەت خێری مێردی. کێت لێ بی ها. ئەوە لوچی. خێرێت لۆ داچ کارۆ خێر. کاتو نان لۆ حازر کە ئەکەی خێرەکە لۆیشە زیاتر. ئەرێ بە قورئان وڵی ئەو قسەم پێ خۆش بوو. وڵی قەسپە کێ خۆم. ئەوانێ ناخۆم. بوو. هیچت بێژنە بۆ. هیچت بێژنە بۆ. ئەمە ئەنگۆ فێرێن کادە و بە بڕۆک. بە بڕۆک. ئەوە کادەیە بڕمەش پێرێن بڕۆکە نازام چییە ئەوەش ڕوتابێکی خێرا. مامۆستا قەت بیە پێغەمبەر صلی الله علیه وسلم مثلا تووڕە بت؟ بەتەکیدی. کەنگی تووڕە بیە؟ ئەگەر حروماتی خوای گەورە سنووری خوای گەورە بشێت تووڕە بوو، گەنا لەسەر حەقی خۆی لەسەر نان خواردن لەسەر سەرما و گەرما لەسەر ئەو شتانەی کە ئەمە لەسەری تووڕابین پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەر ئەو شتانە تووڕە نەبووە. نمونە کە جان یا هەبیەت ناوبەینا پێغەمبەری صلی الله علیه وسلم گەل خێزانێتوی حتی خوارن ژیال بەرهاوێتی ئەو ئەگەر ئەو نمونەمان بوو باس کە پێغەمبەر چوون بووە لەگەڵ خێزانەکانی لە کاتی ئەوان تووڕە بووینە بەڵام ئەو تووڕە نەبووە. باشتر مامۆستا شڤان مەسەلەی سیفاتی پێغەمبەر صلی الله علیه و سلم جوانترین و ڕاستترین و بە ئەخلاقترین پیاو بۆ لەسەر کوڕی زەوی. إنما بعثت لأتمم مكارم الأخلاق. يعني ئینسان کە عیبادەتێکە نوێژێکە کە بە ڕۆژیە بی ئەسڵ وێ دەبی ئەو کەسە کەسەشی بزۆر بە ئەخلاق بی. ئەگەر ڕۆژی تەسیر لە ئەخلاق و ڕەوشت نەکا پێغەمبەری خوا فەرمێ فليس لله حاجة على أن يدع طعام في أن يدع طعامه. فەرمێ ئینسان خۆ برسیەکە خوا منەتی بە برسی بوونەکەی نییە ئەگەر ئینسان ئاگای لە زمانی نەبی و لە حەڕەکات و سەکەناتی نەبیت و ئینسانێکی زمان پیس بی. پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر جار شتیا بەرامبەر کرا کە دەوایە تووڕە بی وەکو شتی دنیایی، بەڵام پێغەمبەر صلی الله علیه و سلم سەبریا گرتیە کە سەبری گرتووە لەبرێ ئەو مامۆستایە، ئەو پێشەنگە، ئەو بابە، ئەو قائیدە، ئەو چاوساغە. هەر مامۆستا یەکێک لە بابەتە گرنگەکان کە خوای گەورە وەسفی دەکا بە نوێژ وەسفی ناکات و پیاوەکی بە ڕۆژی کەری نوێژخوێنی کەسەکی ئەوهای هەمووی بە چ باسی کردیە وإنک. لعلی خلق عظیم. مامۆستا شڤان پێغەمبەر صلی الله علیه و سلم ڕۆژێک لە ماڵی یەکێک لە خێزانەکانی بوو کە سڕە هات بێ تۆماری خێزانی تری حەزرەتی عائیشە هاتە ماڵی و میوانیشی هەبوو کە میوان هەبوو یەکێک لە خێزانەکانی کە وەشموری زیاتر مامۆستا دەشتیەکە بەڵێ یەکێک لە خێزان لۆ لۆ صاحب العالمین صاحب کە میوانی هەبوو پێغەمبەر صلی الله علیه و سلم یەکێک لە خێزانەکان کە زانی لە ناو ماڵی حەزرەتی عایشەی خواردنە چی وە حاضر نەکرا لەوی ماڵەکان بە زۆر وەکو مام برایم گوتی بەردیان لە زی خۆیان بەست خواردنەش وە حاضر نەکرا ئەو قاپەک خواردنی نارد. حەزرەتی عایشە غیرەی کرد گوتی کۆبیەوە خواردنی وە دیارە خۆی خۆشەویست دەکات لەکم پێغەمبەری لە پێش میوانی شەقی لە خواردنەکەیدا و خواردنەکە براو بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم خۆی مشاوەش نەکرد ئێستا تەوەقعەکانی ئەمە لە پێش میوانی ژن بێ شەقەش لە سفرەی هەردات و سفرەی هەرتە چینی لێ دێ ئەبیتە فیتنەی ئەوینە ئەبیتە ئەمە ئەبیتە فیتنەی سەی سۆر یان سەی بۆرە. بەلێ والله وایە. پێغەمبەر صلی الله علیه و سلم توڕە نەبوو، مشاوەشی دروست نەکرد، ئیحراجیشی دروست نەکرد میوانەکان هەستن و بڕۆن و عاجزایەتی دروست بی. پێغەمبەر صلی الله علیه و سلم هەستا بە خۆی و خواردنەکانی گرتەوە گوتی غارت امکم، گوتی ئەوە داکتان غیرەی کرد، غیرە لە ژنەکەی تکە کرد. جا بەڕاستی ئینسان ئەگەر بەڕاستی موسڵمانی بێ ئەخلاقی بیت لۆ ئەو کەسەی کە بابە، لۆ ئەو کەسەی کە مێردە، لۆ ئەو کەسەی کە مدیرە لە دایرێک، ئەو کەسێک کە کاربەدەستێکە دەبی ئەخلاقی ئەو ئەخلاقە بێت. پێغەمبەرە صلی الله علیه وسلم یعنی قدوەیە. قدوەیە قدوەیە قدوە. قد كان لكم في رسول الله أسوة باشە بەس زەحمەتە ئێکش مە بشێت یعنی هۆسە صفەتت پێغەمبەری صلی الله علیه وسلم بشێت لەدەف خۆ پەیدا کرد مەبەستە مت تووڕەبینێ دایە باشتر وایە کە یەکەک هات و ئێمەی کاکە ئەوە سیاقەت دەکەم یەکەک هات بز ڕۆی کاکە یەکەک چزانم شتە چی کرد کە پێی تووڕە دەبم پێی عاجز بم ئەو کاتە چ بکەم بۆ ئەوەی توڕەبوونەکەم نەیەتە دەرێ ناشرین نەبم گوناحیشم لەسەر حساب نەکرێت چ طبعا بکەم؟ خۆی گەورەترین شت ئەوەیە ئینسان مرۆڤ لەسەر خۆی زاڵ بی بەڕاستی ئەو تەدریبە دەبی هەموو مرۆڤێک ئێ لە بە بە ڕووی چ بە چ؟ لە خولیقی خۆی پێغەمبەر صلی الله علیه وسلم عیلاجی دانایە فەرموویتی ئەو کەسەی کە تووڕەیە ئەگەر دانیشتبوو هەر بستیتەوە ئەگەر دانیشتبوو هەڵبستیتەوە جێ بدەبرای ئەڤە یەک. ئەوە یەک. دووەمینیان ئەو کەسەی کە تووڕە دەبی ئەگەر بە پێوە بوو یانی ڕاوەستا بوو تووڕەش بوو دابنیشی زۆر باشە. سێیەم عیلاج دەفەرمێتن ئەگەر ئەو کەسە دانیشتبوو محاولە بکە سیارەکەی ڕابگری زوو بچی دەستنوێژی بشوە گوتیان لۆ یا رسول الله فەرمووی شەیطان لە ئاگریە. ناو خودی ئینسانەکەش کە تووڕە دەبی شوعلەی ئاگر لە قەلبی قەلبی گەرم دادێ ئەو ئینسانە ئەو مرۆڤە بە دەستنوێژەکی ئەو ئاگرە دەکوژێتەوە ئەو عیلا. لە کوردەواریش هەر دانیشە ناوی خوای بینە زۆر مهمە ناوی خوای بینی اعوذ بالله من الشیطان الرجیم بکە لە لە هەرە ئیسفادەکانی کە ئینسان لە کاتی تووڕە ئیسفادەی لێکە ئەوەیە ئەو شوێنی بەجێ بێری پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر جار کە لە خێزانەکانی عادزایەتێک ئەبوو ماڵی بەجێ دێشت. پێغەمبەر صلی الله علیه و سلم چۆ ماڵی زاوای ماری حەزرەتی عەلی کە فاتیمەی کچی لەلای بوو کە چوو دیتی ئیمام عەلی لەوێ نییە گوتی فاتیمە دی ئامۆزایەکەت ئەو بە ئامۆزا وەسفی کرد لەوەی ئامۆزا دلیل لەسەر خۆشەویستی وە نیە کوردەوای ژارێن ئامۆزا کە کەسە کەسەش خۆش بێ ئامۆزامە پشت و قووەتە وتی دی ئامۆزات گوتی وەڵا ئامۆزا ماریا بەجێ هێشتێ تووڕە بوو ڕۆیشتە لە چێن دەرە گوتی وەڵا چۆ دەرێ ئازایەتێک هەبوو شتێک هەبوو لە بینی من و عەلی ماڵی بەجێهێشت. پێغەمبەر نەی فەرموو صلی الله لەسەر چ توڕە بووینە و ئەتو ئەو زاوای منە و ئەتو کچێ منی هیچ تەفاسیلەشی نەدا. هەتا ئەوەش مامۆستا بە بیر جەنابیش و هەموو بینەرانیش بینینەوە زۆر گرنگە دەفەرمێ ليس الشديد بالسرعة یعنی ئەو کەسە لە مصارعەی بە قوت نییە خەرچی لە عەردی بدا ئەوی بکا إنما چێ؟ إنما الشديد يملك نفسه بزانە عند الغضب. نفسه ئەتو لەسەر خۆتە. یملک نفسه عند الغضب. لە کاتی توڕەیی. دەتوانی خۆت ڕابگری. ئەوە واللە زەڵامینی پێت بێت ڕاستی بەس ئەو یا گرنگە مەسەن وەختی تو توڕە بی خودێ نەکرد خودێ نەکرد توی ترۆمبێلیش تاژی پڕاوستی نەجارە گوتی یان توی ڕینشتی ڕابەش پێرڤە توێش پێرڤەی پڕی نەخوارێ ناوێ خودێ لێبی نە هەکە تو پشوی دەست نوێژەکە پشوو بەس ئەوەی ئەوەی تەواوکەی مامۆستا ها ئەوە ئێستا هەیە تەداخول دەکا لە بەینی ژن و مێردێ مەسەلەن خەسووە بە تایبەت خەسوو بەهەز دەکا خوشکە مێرد و خوشکە ژن و خەسوو. دوای ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم چی کرد؟ پێغەمبەر صلی الله علیه وسلم ماڵی بەجێهێشت و لە دوای عەلی گەڕا بزانە عەلی لە چێندەرە ڕەزا و ڕەحمەتی خوای لە ئیمامی عەلی و سەڵات و سەلام لەسەر پێغەمبەر بی صلی الله علیه وسلم کە چوو دیتی ئیمامی عەلی لە بن دیواری مزگەوت پاڵ کەتیە لەسەر خۆڵ و خۆڵیش لەسەر جل و بەرگیتی. پێغەمبەر صلی الله علیه وسلم چوو عەلی هەژان نووسبوو فەرمووی قم یا ئەبا توراب گوتی هەستە ئەی ئەبو توراب ئەبو توراب یعنی خۆڵ ئەو کەسێک کە خۆڵاویە ئیمام عەلی هەک هەستام دیتم پێغەمبەر سەر سەرم بوو گوتیەوە تووڕە بووی لە مارێ گوتی هیچ نییە پێغەمبەری خوای گوتی بڕۆ مارێ منیش ئێستا دێم گوتی بە سەرچاو ڕاست ئیمام عەلی چۆ مارێ چۆ مارێ گوتی دانیشن هیچ مەکەن هەتا ئەمن دێم کە پێغەمبەر صلی الله علیه و سلم چۆ ماڵی فاتیمەی جارشکە بە دویاندا چوو دیتی ئیمام عەلی لایەک دانیشتە حەزرەتی عەلی لە لایەکی دانیشتە پشتیان بە دیواریدا چوو لە بینی هەردووکیان دانیشت دەستی هەردووکیانی گرت ئیمامی عەلی لەگەر دەستی فاتیمەی لە ناو باوەشی خۆی دانا هەردووچی گوتی لەسەر چ تۆڕانەنگۆ مشکیلە و چییە؟ حەزرەتی فاتیمە گوتی وەڵاهی ئەمن زۆر ماندیمە لەگە ئیشی مارێ زۆر داوای لەکەم خزمەت کارەکم لۆ بگری با ئیشی مارم لەگەر بکە پێغەمبەر صلی الله فەرمووی نا گوتی شتەک و پێرێم لە خزمەتکاری زۆر باشترە یا الله گوتی هەردووکتان لە دوای هەموو نوێژەکان برێن سبحان الله والحمد لله ولا اله الا الله اکبر ئەو زکری زۆر زۆر بکەن ئەوە کوایە کە خوای پەروەردگار خادم و خزمەتکارێک لۆ ببینیتەوە ئیمامی عەلی و حەزرەتی عایشە فەرموون حەزرەتی فاتیمە فەرموون لە دوای ئەو زکرە کە زۆر ئەنکرد بە هەموو ئیشەکان ڕاگەیشتن و ماندی بوون و سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر ئەی بارک الله کێشەکەش حەل بوو و هیچ گەورەش نەکرا و تەداخولەتشی زۆر باش بوو کە هەوادارم خەڵک بۆ شێوازی بابەتی مەین سەرەکی ئەو تەداخولاتەیە. خەزور خەسوو تەداخولیان کرد نەسیحەتکار بن دڵسۆز بن مشکلیان لە گەورە نەکەن هەر زوو بیگەینە مەوزوعی تەلاق و بینە و بەردە و جودا بوون و منداڵ بێداکردن و بێباب کردن. تەقوا خودێ بکەن خاصەتە لە خوای بترسێن بە ئەگەر لە جەرا مەسەلەن دێ بێژن خشکا بیکێ چزانم یان دەیکاوێ یا خەسیە یان ژی حتی یەت کوڕیژی مەسەلەن دێشتە بن بۆچی ژن کاتەوە ناکرێت ئەوە چیە ما دەفەرمێ ئاخیر قسە کۆتایی دەفەرمێ الفتنة نائمة ملعون من أيقظها دەفەرمێ فتنە نوستیە لە فرەتی خوا لەو کەسەیدا کەوا ئاژاوەی دروست دەکا بەڕاستی خزمیتی کەسی مامۆستا دەشتی پێغەمبەر فەرمێ ئەفەرمێ بێ ئومێدە لە ڕەحمی خوا ئایس من ڕەحمەتی ئەفەرمێ بێ ئومێدە لە ڕەحمی خوای کەسێک داک و منداڵێک لێکدی بکات داک و منداڵەکەی لێک دەکات چەند کەس ئێستا داک و منداڵی لێک دەکات چ شتە چی بریوە نییە؟ در بریندارین کۆلەوارین ئیشەڵا دێ پێک بە جۆرێ کەتینە ولاتێ غەریب و غوربەتە یا الله. ڕەوزەکەی طه الامینە ئەی دەوای دەردەکەم وەلا مەدینە وەلا ڕەوزەکەی طه الامینە. حەوشای مەدینە و دایم پڕ نوورە کە پێغەمبەر لەوێ حزوورە تاقەتە ئەگرێ لە دەردی دووری مەگەر خودا خۆی بدا سەبووری تاقەت ئاگرێ لە دەردی دووری مەگەر خودا خۆی بدا سەبووری. ئەی حەبیبە حەی و حەیا حەی و حەیا هەموومان دەزانین مردن هەیە ئای دەرمانێ گوناهایە هەر تۆ بە ئای جەمالی عالم صلوات رسولم فەرمووی ئادای بیلال جان وا بێ ڕەحمی وەرە سەردانمان کە بانگی فەرموو گشت خەڵکی گریان گریان هاتەوە ئەی پێغەمبەر گیان کە بانگی فەرموو گشت خەڵکی گریان گریان هاتەوە ئەی پێغەمبەر گیان. اللهم صل علی محمد اللهم صل علی محمد صلوات صلواتك داخرا تتمام تمام. اللهم يا دائم الفضل على البرية يا باسط اليدين بالعطية يا صاحب المواهب السنية الله يا دافع البلايا والبلية يا غافر الذنوب والخطية حق صل على محمد شمس الضحى بدر الدجى نور الهدى زكية وآله وصحبه علية الزكية واغفر لنا يا ربنا يا يا في الصبح والعشي وفي كل وقت آمين. صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد. گەلە تایبەت بیە بە چەند ساڵە تە تسێکی وسە نەگوت ئەوە بەخوای هەزەکەم یەکەم جار بوو وەنیە؟ ئەو سەلەواتە. مەعلوم مامۆستایە بەس سەڵەواتی مەسائیبی پێ دەرێن مصیبەت و ئەوە یا دافع البلايا والبلية يا غافر الذنوب والخطية حق صل على محمد شمس الضحى بدر الدجى نور الهدى زكية وآله وصحبه علية الزكية واغفر لنا يا ربنا في الصبح والعشية. ئەوە چێ کابرای کرد بە حساب چوو بوو قورئانی تەفسیر کە بە کوردی لۆ ئەوەی لۆ خەڵکی برێ. وتی قل هو الله أحد يعني قل هو الله أحد. الله الصمد يعني الله الصمد. هەر دیسان بە عەرەبیەکەی گوتم. مامۆستای خوا خێرم دروستی. نا مەبەستم لە خودی سەڵەواتەکەی دێتن کە دەفەرمێ اللهم یا دائم الفضل ئەوە لەگەر رب العالمین دەفەرمێ ئەی ئەو زاتەی کە بەردەوام سۆز و میهرەبان دەڕێژێ سەر عەبدەکانی خۆت. یا صاحب المواهب. مامۆستا بووە هەردووکۆ بەس جارە داش مامۆستا شەماڵی پرسین چین ئەوانەی ڕۆژوان قبول ناکرێ؟ باسکرایە لە ناو ئاەتەکانی قورآانی پیرۆز حدیثێکی قودسی هەیە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لە شەوانی قەدر خوای پەروەردگار بە جوبریل علیه السلام فەرمێت فەرمێ ڕەحمەت و بەرەکەتی من بڕژێ بەسەر هەموو ئەو بەندە و عەبدانەی کە لە شەوانی قەدر دانیشتینە و شەو نوێژەکەن و قورئانی خوێن و دوعایەکەن و خوای پەروەردگار لە هەموویان خۆشەبێ ئیلا لأربعین تەنها لە چار کەس خۆش نابێ ولم يقبل لهم الصيام ئەفەرمێ وە ڕۆژووشیان لێ قەبوڵ نییە. کێن ئەو چار کەسانە مام برایم؟ یەکەمیان عاق لوالديه ئەو کەسێک کە لەگەڵ داک و بابی خراپە هەر بە ڕۆژی بی ڕۆژی قبوڵ نییە قەتع عیلاقەیە لەگەڵ داک و بابی دڵی داک و بابی خۆی ئەزیەتەدا تووشی مەشاکلیان ئەکا تووشی سەرئێشەیان ئەکا تووشی سزن و بینە و بەردە و سوڵح و مەساڵحیان ئەکا بە ڕۆژووش بی و بە تایبەتی ئەگەر لەگەریان خراپ بی و قەتع عیلاقەشی هەبی لەگەڵ داک و بابی و زۆر کەس هەیە زۆر بە شانازی وەرێ خۆم لە بابی خۆ ناگەینم خۆ لە داچ خۆ ناگەینم داک و باب هەر داک و بابە گە هەر شتێک بێ کافر بن هەر داک و بابە. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا خوای گەرا فەرمێ ئەفەرمێ گەر پێیان گۆتی کافر بە بە قسەیان مەکە بەڵام هەر لەگەریشیان باش بە و هەر ڕەفیق و برادەرایەتیان بکە لێ ئەو کەسێک کە ڕۆژی قبول یەکەمیان ئەو کەسێکە لەگەڵ داک و بابی خراپ و زۆر زۆر خەتەرە مامۆستا دەشتی خراپتر لەوەی نییە ئینسان لەگەڵ داک و بابی خراپ و ڕۆژی قبول نەبێت چی لۆ مینێتەوە لە غەیری ماندی بوون لە غەیری پتنیەتی و برسێتی هیچی لۆ نامێنێتەوە. مامۆستا ئەوەی جەنابیشت ئاماژەت پێکرد یانی یەکە کە لە کتێبی زەواجر ئیمامی ابن حجر کە باسی گوناهە تاوانە گەورەکان دەکا یعنی یەکیان لەوانە ئەکبەر الكبائر عقوق الوالدین یعنی ئەکبەر الكبائر یعنی نەیفەرمووە کەبیرێ ئەوەی کە ئێستا بینەری مێوە دوای ئەمە ئەبینی تۆ ئەگەر لەگەر داک و بابت خراپی هیچ دڵەکت بە ڕۆژەکەی خۆت خۆش نەبی بە حەجیش مامۆستا حەجکردن سەدەقە و خێر حەجکردن و سەدەقە و خێر و ئەوانە هەمووی پەیوەستە ینی پەیوەستەوەی جەنابت فەرمی پەیوەستە بە حقوقی داک و باب یانی. دووەمیان ئەو کەسەی کە ڕۆژی لێ قەبوڵ نییە، قاطع الرحم، ئەو کەسەی کە سیلەی ڕەحمی لەگەڵ خزمان پچڕاندیە، لەگەڵ برا و خوشک و مام و خار و داک و باب و خێزان و منداڵ قەتع عیلاقەی کردیە، سەردانیان ناکا، خۆیان تێناگەینی، لە ڕێ بین سەلامیان لێ ناکا، جێژنە دێ، ڕەمەزان دێ، هەرچی موناسەبات هەیە ئەو کابرا کەللە ڕەق و عینادە، چوویتە سەر کەلی شەیتانی، سیلەی ڕەحمی قەتع کردیە، پێغەمبەری خوا فەرمی هەموو دووشەم و پێنجشەمەک عەمەلی ئینسانی بەرزە بێتۆ تەنها ئی ئەو کەسەی بەرز نابێتۆ کە سیلەی ڕەحمی قەتع کردیە. سێمیان المتشاحن کەسێکی قینە لە دڵ دڵڕەق دایمەن ڕکی لە خەڵکێ بیتۆ دایمەن حەسوودی بە خەڵکیە دایمەن چاوی بە عالەمێ هەر نایە دائیمەن بەحسی عالەمێکە ئەو کەسەش ڕۆژیەکەی هیچی لۆ نامینێتەوە و مدمن الخمر کەسێک کە بەردەوام عارەقی خواتەوە تۆبەی لێ ناکا ئەویش ڕۆژۆکەی قبول نییە. ئەڤە هەر چۆر. هەر چۆر. ئیشەڵڵا خودێ هەمیۆ چێکت هەر کەسەکی ئەف تشتە لدەف بن بخوزی کۆب زڤرە ئەڤە دەرگێت ڕەحمەیت ڤە بین تایبەتیش هەیڤا ڕەمەزانە پیروز ده هەکە تش دەیک و بابێت خو سۆتە خو تەخو ژێ دیر کریە بزڤرە هەر دەیک و بابێت تەن هەکە چوو بنە بەر ڕەحمە خودێ توبەکە بزڤرە ئەڤێت سیڵە ڕەحمی قەتع کری خزمە و کەس و کارم کورە دەرێ ئەمە چی ئیشم پێدایە ئەڤە دوو متشاحن ڕچی لە عالەمێ بیتەوە. قینە لە دڵە. کو تاقەت تێ ئەوە ڕق و قینەت لە دڵ. کابرا داوای لێبوردنیشی لێکا هەر پێک نایەتەوە. یعنی تو خۆ والعیاذ بالله خۆ لە خوای گەورەتر مام برای وانیە کابرا خوا بەو گەورایەتی خۆی ئەرێ لە بینی ئاسمان و زەوی پڕی گوناحی کە ئەگەر بەڕاستی تەوبە و لێبوردنی داوای لە خۆی بکەی خوا لێت خۆشەبی. یعنی مامۆستا ئیبراهیم هەتا خودای تبارک تعالی کە مرۆڤەکان دەباتە بەهەشتێ خوای گەورە سبحانە وتعالی هەندێک پۆلێنیان دەکا پۆلێن ینی خاوێنیان دەکات و یەکەم شت چییە؟ ونزعنا ما في صدورهم. من غل إخوانا على سرر متقابلين. وی جەنابت ئەو بوغزەی کە لە ناو دڵی کەسەکانە بەڕاستی ئەوانە هەمووی دەردەینی خوای گەورە سبحانە وتعالی ئەوجا تو دەبیە دەبیە کەسەکی خاوێن کە بچێ ناو بەهشت. یعنی ئەو مرۆڤە کەنجینێ پاک دەبتەوە کە ئەو شتەی لە ناو دڵی هاتە دەرێ تووڕە بوون غەزەب حەسادەت پیسی ڕک لێبوونەوە یعنی هەر لەو گۆڕەی کەسەکەی نەدیتیە بەڕاستی هەر ڕکی لێ دەبی تعاملت لەگە کرد جەنابت ئەوەلی بەرنمەکەی ئاماژەی پێکرد گوتی یعنی کەسانێکی مثلەن باسی شخصیەتی کەسایەتی منە کەساتی مامۆستانی ترە ینی باز دەکاتن کاکە تو تعامل لەگەڵ شخصی نییە. حتى دەفەرمێ تسافر ففي الأسفار خمس فوائد. سەفەر بکە پێنج سوودی هەیە. یەک لەوانە ئیمام شافعی دەفەرمێ صحبة ماجد. ئەو کەسەی دەست دەناسی لە سەفەری. کە دەزانی ئەو شخصە چییە. مامۆستا ئیبراهیم بەرنامەی کۆتایی پێبینە بەس پێشیان برێ ئەمە هەر شەو دێن خزمەتیان دەکەین. ئەو شەو توش لەگەرمان بووی ئەمە مەمنونتین ئاوادانت کردەوە خوا خێرت بنووسی. بجا بەرنامەی بدومایک پێبینە و پشتێنگی مامۆستا مەلا دەشتی دێ سرودەکە پێشکەش کرد. یەک قەوسیش دوای یا الله. ئینشاءالله. با ئەو قسەی خۆی کۆتایی ئاخرەت و قسەکەی بکەن. زۆر باش قسەی خۆ لە بناسی ئینشاءالله. ئەمە پێ خۆشە ئەخلاقی ڕۆژوانی هەمووی بە سەریعی باس کەینەوە. سەبرگرتن بەخۆی ڕەمەزان مانگی سەبرە، ئینسانی ڕۆژوان دەبی سەبری هەبی لە هەموو حاڵەتەکان، لەسەر سەبر لەسەر گوناح، سەبر لەسەر ئەو نەخۆشیانی کە ڕۆژانە دێتە پێش، لەسەر برسێتی، لەسەر مەشاکیلی عایلی، بە سەبر بی، زمانی پیس نەبی، جون نەدا، هاوار نەکا، غەیبەت نەکا، بوختان نەکا. ئەو ئینسانی بە ڕۆژوو یەکێک لە سیفاتەکانی ئەوەیە دەبی مەشەقەتی هەبی و شەفەقەتی لۆ خەڵکی هەبیت، یارمەتی خەڵکی بدا، دەستی خەڵکی بگریت، ڕەحم بە خەڵکی بکات، ڕەحم بە خەڵکی فەقیر بکات، لە هاوسۆزی خەڵک دابی لۆی کە ئینسان برسێبی خەڵکی بەبیر دێتەوە. یەکێکی تر لە سیفاتی ئینسانی ڕۆژوان ئەوەیە کە پێغەمبەری خوا فەرمی أفضل الصدقة صدقة رمضان فەرمێ باشترین و چاکترین خێر ئەوەیە کە ئینسان لە ڕەمەزاندا خێر و سەدەقە و چاکە بکە. ئەسڵ وایە بەڕاستی من وەکو پەیامێک لۆ مامۆستایانی ئاینی هەموو مامۆستایەک لە گەڕەکێک حەق وایە لیستی قایمەی فەقیرەکانی گەڕەکی لەلابی و هەندێک دەوڵەمەند و خێرخوازی باشیش بناسی لۆی کە یارمەتی فەقیر لە خەڵکیش فەقیر گەلێک گەلێک زۆر هەیە زروفەکە لەسەر خەڵکی قورس و ناخۆشە بە بە فەزلی خوای پەروەردگار لەگەر چەند برایەکی بەڕێز و لەگەڵ کاک عەلیش عەلی خۆشناویش قایمەیەکی گەورەن کردی لۆ فەقیران و هەڵمەتێکی گەورە لۆ هەموو کوردستان بەبێ جیاوازی دەنگ و ڕەنگ و هەر کەسێک ئیشاڵا هەڵمەتی خێرخوازیەکە گەینە هەموو شوێنێک و ئێوەش دوعای خێر لۆ بکەن دوعای بەردەوامی لۆ بکەن ئیشاڵا خوا لێ ڕازی بێ ئیشاڵا قوربان خوا لێ ڕازی بێ قوربان. بینەرانی تەلەفزیۆنی کوردستان 24 ئەمە هەوشۆ ئەو مەزموعانە ئەو خۆشەویستانە توانیمان کە بە قسەی خۆش و نسحەتی جوان و بە ئایەت و بە حەدیسی پێغەمبەری صلی الله علیه وسلم مەجلیسەکەی خۆش بکەین. هیوادارم هیوادارم تەلەفزیۆنەکەشتان لەو تەلەفزیۆنە نەبیتن کە ئیهتیمامەکی تەواو بە داهێنەران بدات بە هونەرمەندانیش بداتن لەبەر ئەوەی هونەر شتەکی جوانە ئەگەر ئەخلاق و دینی دەگەردابی هیوادارم ئەمەش کە ئەوڕۆ لێ دانیشتینە یعنی مێوانێکی هێست گران نەبووبین مێوانێکی خۆش مەحشەر بووبین لەگەر مامۆستا مامۆستا مەلا دەشتی و مامۆستای خۆم مامۆستا شەماڵ ئەوە لە دەرێشت پێ گوتم بەلامە من ڕک تێگەی ئینشاءاللە هەموو سارێ بە خۆشیدا ئەبیتن خێر و بەرەکەتی ڕەمەزانێش معاشەکەش دێ ئینشاءاللە. ئیشەڵا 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 ئەی بارک الله السلام علیکم ورحمة الله وبرکاته. علیکم السلام ورحمة الله. الله الله شيدا ما الله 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 كريم الله نور محمد رسول الله يا نور محمد حبيب الله. خاشين خاشين للروح. سيدي عين.